دیاری ڤالەنتاینی مامۆستایان و فەرمانبەرانی ناڕازی بۆ دەسەڵات چی بوو؟ چیان با ڕەنگی سوور پێشکەشی بەرپرسانی حکومەت کرد؟ بۆچی وشەی ئێرحەلیان بە ڕەنگێکی سوور نووسی؟ هۆپشاندانی مامۆستایان و فەرمانبەرانی ناڕازی لە ڕۆژی خۆشەویستیدا بەرپرسانی حکومەتیان لەبیر نەکردو بە ڕەنگێکی سووری تۆخ دیاری خۆیان پێشکەش بە بەرپرسانی باڵای حکومەت و دەسەڵات کرد. هۆپشاندەران با ڕەنگی سوور و بە گەورەیی دروشمی ئێرحەلیان بۆ بەرپرسانی حکومەت بەرز کردە و وشەی خۆشەویستی شەقامیشیان لەسەر لافیتە و پانکارتەکانی دەستیان هەڵگرتبوو. ئەمڕۆ چوارشەممە چواردەی دووکە ڕۆژی خۆشەویستیە. مامۆستایان و فەرمانبەرانی ناڕازی لە شارەکانی هەڵەبجە و گەرمیان و ڕانیە و قەڵاتزێ و شارەزوور چوونەوە سەر شەقام و هۆپشاندانیان دژی نەبوونی موچە ئەنجامدا و گوتار و دروشمی جۆراوجۆریان دەوتەوە. سەرەتای خۆپشاندانەکان کە چوار مانگ پێش ئێستا بوو دروشمی خۆپشاندەران زیاتر لەسەر موچە و پلەبەرزکردنەوەکانیان بوو. بەڵام ئێستا گۆڕاوە بۆ دروشمی ئێرحەل. حکومەتی گەندەڵ و دیکتاتۆر دروشمی ئێرحەل یەکێک بوو لە دروشمە با و بەناوبانگەکانی خۆپشاندانەکانی بەهاری عەرەبی کە هەر کاتێک خۆپشاندەران لە وڵاتانی لیبیا و تونس و میسر ئەو دروشمەیان بەرز کردەوە، ڕاستەوخۆ دەسەڵاتدارانی وڵاتیان ناچار بەڕاکردن یان دەستدەکارکێشانەوە دەکرد. موچەخۆرانی هەرێمی کوردستان سێ مانگ جارێک موچەیان پێدەدرێت و سێ موچەی ساڵی 2023 یان پێنەدراوە. دیاریش نییە ئاخۆ چارەنووسی ئەو موچانەیان چی لێدێت.